پارتی و یەکێتی لە بەغدا سەرقاڵی چین؟ وردەکاری کێبڕکێکانی پارتی و یەکێتی لە بەغدا. لە ناوخۆی کوردستان پرۆسەی سیاسی بە بنبەست گەیشتووە، ماوەی زیاتر لە ساڵێک و شەش مانگە هەڵبژاردن ئەنجام دراوە، بەڵام بەهۆی ناکۆکی و کێبڕکێی و قۆڵیەکبادانی هەردوو پارتی دەسەڵاتدار نەتوانراوە حکوومەتەکە پێکبهێنرێت. منافەسە و کێبڕکێکان سنووریان فراوانتر کردووە، ئێستا تەنها لە کوردستاندا نا، بەڵکو ناوەندی ململانێکان براوەتە بەغدادی پایتەختی عێراق و هەریەکە لە پارتی و یەکێتی لەسەر ئاستی هێزە عێراقییەکان سەرقاڵی لە قاڵبدانی یەکدین. یەکێتی نیشتمانی کوردستان کە ئێستا لە بلۆکی دووەم و جیلە نوێیەکەی بەرەی میلیشیاکانە، وردە وردە بۆ لە قاڵبدانی پارتی دیموکرات پەنا بۆ سکاڵاکانی دادگای فیدڕاڵی و بەزۆر تێپەڕاندن دەبات لە پەرلەمان، ئەو پەرلەمانەی بلۆکەکەی ئەو تیایدا باڵادەستە. ئیدی یەکێتی هەموو گرفت و ئارەشەیەک بۆ پارتی دروست دەکات و نایەوێت ئەو لە قاڵبدانەی کوردستان لە بیر بکات و ئەوەی لە کوردستان بە سەریدا دێت لەوێ بە هاوکاری حەلبوسی و خەزعەلی دەیکاتەوە. هەرچی پارتی دیموکراتی کوردستانە بە پێچەوانەوە زیاتر سەنگەری ناوخۆیی توندتر کردووە و سەرقاڵی زیاتر لە قاڵبدانی ڕکابەرەکەیەتی لە ناوخۆدا. ئەم ماوەیە پارتی یارییەکەی توندتر کردووە و وردە وردە سەنگەری گواستۆتەوە بەغدای پایتەخت، ئەو ناوچەیەی کە قورسایی ڕکابەرەکەی تێیدایە. پارتی دیموکرات لەسەر ئاستی باڵا و بە سەرپەرشتی مەسرور بارزانی خەریکی مانۆڕێکی وردی سیاسییە لە بەغدا و ماوەی چەند ڕۆژێکە بە مەبەستی هەڵگێڕانەوەی هاوکێشەکان لە پایتەختە و ئەمەش یەکێتی نیشتمانی ترساندووە و پێی وایە پارتی لەناو دڵی هاوپەیمانەکەی ئەودا خەریکی جوڵەیە لە دژی. ئێران و تورکیا ڕۆڵی سەرەکیان هەیە لە یەکلاییکردنەوەی ململانێکان و ڕۆڵ پێدان بە هەر بلۆکێک کە ئەوان نەیانەوێت، هەر بۆیە بەرەکەی ئێران کە حەلبوسی و بافڵ و خەزعەلیە خەریکە گڵۆڵەیان دەکەوێتە لێژی. ئەگەر مانۆڕە سیاسیەکەی مەسرور بارزانی سەرکەوتوو بێت و حەلبوسی بگەڕێتەوە بلۆکی دووەم، ئیدی ڕووداوە سیاسیەکان زۆر بە خێرایی گۆڕانکاریان بەسەردا دێت و هاوکێشەکان بە خێرایی لە قازانجی بەرەی دووەم کە مالکی و بارزانی و خەمیس خەنجەرە دەگۆڕێن و دوور نییە بابەتی پەرلەمان و حکوومەتە نوێیەکەش نەگرێتەوە. هەر بۆیە بەرە یەکەم دەستیان لەسەر دڵیانە و دەزانن حەلبوسی پیاوی مامەڵە و ڕێککەوتنە و دوور نییە نەگەڕێتەوە ئەو بەرەی کە دوو خول پێش ئێستا تێیدا سوارچاک بوو.